باس لەوە دەکەین زانکۆی قەیوانی نێودەوڵەتی توانیویەتی لەسەر ئاستی عێراق پلەی یەکەم بەدەست بێنێت لە کێبڕکێیەکدا بەناوی کێبڕکێی گۆگڵ Hash Code. گۆگڵ Hash Code چییە؟ زۆر ئێستا دنیا دنیای تەکنەلۆژیایە، دنیای ئۆنلاینە، دنیای ئەوەیە کە تۆ لە نێو هەموو ئەم وێبسایتانەی کە ئێمەیان بینین پێیان دەوترێت زمان، زمانی کۆدەکان، ئەم کۆدانەی کە من و تۆ بە سادەیی لێیان تێناگەین، بەڵام خوێندکارانی بەشە ئایتیەکان و زانستی تەکنەلۆژیا ئەوان لەم زمانە زۆر باش تێدەگەن، چارەسەری کێشەی پێ دەکەن. ئەم پێشبڕکێیەش بەشێک بووە لەوەی کە دەیانەوێت چارەسەری کۆمەڵێک کێشەی پێ بکەن لە بواری تەکنەلۆژیادا. خۆشبەختانە توانیویانە پلەی یەکەم بەدەست بێنن. ئەمڕۆ کۆمەڵێک مامۆستا و خوێندکاری ئەم زانکۆیەمان لەلادایە کە باسی ئەم پێشبڕکێیە دەکەن. وردتر دەچینە نێو ئەوەی کە ئێوەش بزانن زمانی کۆدەکان و hash code چییە، لەگەڵ بەشێک لە مامۆستاکان و خوێندکارەکان قسە دەکەم. سەرەتاش لە مامۆستا سەلام عەبدوڵڵا دەست پێ دەکەم، مامۆستای زانکۆ، مامۆستا لە زانکۆی قەیوانی نێودەوڵەتی. مامۆستا بەخێر بن. زۆر زۆر هەموو لایەک بەخێر بن. زۆر سوپاس. گوگڵ Hash Code بەیانی خۆت باش چییە؟ گوگڵ Hash Code کێبڕکێیەکە کە ساڵانە لەلایەن کۆمپانیای گوگڵەوە لەسەر ئاستی پرۆگرامەرە پێشکەوتووەکان ئەنجامەدرێت و یەکێک لەو کێشانەی کە زۆر باوە لە زانستی کۆمپیوتێر عادەتەن ئەخرێتە بەردەم پرۆگرامەرە پێشکەوتووەکان بۆی باشترین ڕێگە حەل و باشترین چارەسەر و کارامەترین با بڵێین solution تەرح کرێ، پلانی بۆ دابنرێ و دواتر بکرێ بە کۆد، ئەو کۆدە بنرێتەوە بنێردرێتەوە بۆ کۆمپانیای قەیوان، ببورن کۆمپانیای گۆگڵ، و دواتر لەسەر ئەوەی لەسەر ئەساسی ئەوەی کە باشترین کۆد و باشترین تەکنیک و باشترین ئەلگۆریتم کە بەکار هاتووە چی بووە score ئەدرێت بە بەشداربووان. عادەتەن ئەو بەشداربووەکان لەسەر ئاستی زۆر زۆر پێشکەوتوون و لەسەر پرۆگرامەری ئاسایی نین، پرۆگرامەری زۆر پێشکەوتوون و بۆ ئەم ساڵ لە دووەم ساڵی بەشداریکردنمان زانکۆی قەیوانی نێودەوڵەتی توانی لەسەر ئاستی عێراق پلەی یەکەم بەدەست بێنێ. بەخۆشحاڵیەوە. جا ئەم کێبڕکێیە کە ئێوە بەشداریتان تیا کردووە بە چ شێوەیەک بوو؟ واتا ئێوە بە شێوازێکی ستاندارد لە کێبڕکێکەیا بەشداریتان کرد؟ هەلومەرجەکە بە چ شێوەیەک بوو؟ ساڵانە لە کاتێکی دیاریکراو کۆمپانیای گۆگڵ بڵێین ڕاگەیاندنی خۆی ئەکات و ئێمە هەوڵماندا لە زانکۆی قەیوانی نێودەوڵەتی hub ێک پێک بهێنین و لەم hub ە زیاتر لە شەش تیممان بەشداری کرد، تقریبا زیاتر لە نزیکەی 30 تەلەبەمان کە زۆربیان پرۆگرامەری زۆر پێشکەوتون بەشداریمان کرد و خۆشبەختانە بەو پلانەی کە ئێمە داماننا لە ڕووی تەکنیکی و لۆجستیکەوە پێش 2 هەفتە بۆ 3 هەفتە ئامادەکاریمان کرد و توانیمان ئەم ساڵ بە بەراورد لەگەڵ ساڵانی پێشووتر باشترین نەتیجە وەربگرین. زۆر باش مامۆستا کوردۆ جەزا، یاریدەدەری توێژەر، دێمە لای تۆش، قسەیەکمان بۆ بکە لەسەرەوەی پرۆگرامەکان یان ئەو کێشەی کە ئەمساڵ گۆگڵ دەستنیشانی کردبوو چ کێشەیەک بوو کە ئێوە دەبێت بە کۆد چارەسەری بکەن؟ تۆزە زمانەکەمان قورسە، ئەمەوێت بینەر لێمان تێبگا، یەکێک دانیشتووە لە ماڵەوە لێمان تێبگا، زانم زۆر دەستەواژەی تەکنەلۆژی هەیە گۆڕانی بەسەرا نایە، بەڵام بۆی تێش بگەن کە لە ڕێی تەکنەلۆژیای ئێمە ئەتوانین چی حەل کەین، چی چارەسەر کەین. سەرەتا بەینیتان باش. ئێمە وەکو ئەزانین کە تەکنەلۆژیا وا خەریکە یانی دنیا داگیر ئەکات. هەڵبەتە کۆمپانیای گووگڵ هەموو ساڵێک ئەم پێشبڕکێی هەیە، بەڵام ئێمە وەکو زانکۆی قەیوان ساڵی دووەممان بوو و تیمی ئێمە ساڵی یەکەممان بوو کە بەشداری بکەین. هەڵبەتە تەکنەلۆژیا چی بوو یان ئەو کێشەیە چی بوو؟ ئێمە ئەتوانین زۆر بە سادەیی بڵێین کە تیمێک لە گوگڵ، تیمێک لە ئەندازیارانی گوگڵ کێشەیەک دروست ئەکەن و ئەم کێشەیە تەڕح ئەکەن بۆ هەموو ئەو بەشداربووانە تاوەکو چارەسەرێکی بۆ بدۆزرێتەوە. کێشەکە کە دروست ئەکەن وەکو چۆن ئەڵێ فێڵێکە بۆی تا ئاستی زانستی تاقی بکەنەوە. بەڵێ بێگومان کێشەکە کە دروست ئەکرێ هەڵبەتە بۆ ئەوەیە کە بزانرێت کێ ئەتوانێت باشترین چارەسەر تەقدیم بکات. ئەم کۆدانە optimization یان پێ وترێ، واتە باشترکردن. ئەم کۆدانە ئێمە لە پرۆسەکە چەندین جار کۆدەکان نووسراوە، دەستکاری کراوە، upload کراوەتەوە بۆ وێبسایتەکەی خۆیان، score ێکی دیاریکراوی ئاوینێتێ. دوای ئەوە جارێکی تر دەستکاری کراوە، کۆدەکان باشتر کراوە تاوەکو نەتیجەیەکی باشتر با پێ. باشە. بەڵێ. نەمانزانی کێشەکە چی بوو؟ کێشەکە ساڵانە ئەگۆڕدرێ. Okay؟ و کێشەکان زۆر زۆر technical ن، واتە زۆر زۆر ئەگەر شارزایەکی باشتر نەبێت لە IT یاخود زمانەکانی پرۆگرامسازی لەوانەیە باش لێی تێنەگەی، بەڵام ئێمە توانین بەم شێوازە بیری لێ بکەینەوە کە کێشەیەکی ڕۆژانە بوو. بۆ نمونە ئێمە. چەند developer ێکمان بوو، چەند کەسێک کە توانای کۆدنووسینیان هەیە. ئەم کەسانە پێویستی ئەکرد کە project وەربگرن، ئەم project انە پێویستی بە شارەزایی دیاریکراو هەبوو. بەڵام شەر کۆمپانیای گوگڵ گرنگی بەوەیە کە پێش ئەوەی کە project ێکی پلە بەرز وەربگیرێ ئەبێ کۆمەڵێک project وەربگیرێ کە مستەوایەکی زۆر بەرزیان نییە تاوەکو ببورن بۆی skill ەکانی خۆی کۆبکاتەوە خۆی بەهێز بکە اینجا ئەتوانێت بچێتە skill ی داهاتووتر و و کێشەی بەرزتر وەربگرێ. باش ئەو کەسانە کە بەشداریانە کرد لە کێبڕکێکە حەتمەن ئەبێ خوێندکار بن وایە؟ هەموو ئەو بەڕێزانەی کە بەشداریان کرد هەموو تیمەکانمان خوێندکار بوون ئێمە وەکو لۆجستیک وەکو یاریدەدەر لەوێ لەگەڵیانە ئامادە بووین تاوەکو هەر شتێکیان پێویست بێ تەنها لە ڕووی مەعنەویەوە لەگەڵیان نابین چونکە لە کۆتاییان پێشبڕکێ تەنها خوێندکار ئەتوانێ بەشداری کە ئێمەش تەنها وەکو یارمەدە وەکو مامۆستا سەلام ئاماژەی پێدا سەرەتا کۆمەڵێک ڕۆژێک پێش ئەوە ئیمتیحانێکی mock test مان کرد واتە ئیمتیحانێک کە هەمان ئیمتیحانەکانی ساڵانی تر بوو بۆ ئاشناکردنی خوێندکاران بۆ ئیمتیحانە تاوەکو بزانن کە بۆ ڕۆژی دوای تر پێویست دەکات تەوەقوعی چ شتێ بکەن. ئەمەش ئەتوانین بڵێین کێ لە خاڵە گرنگەکان بوو کە سپاس بۆ خوا توانیمان نەچێ بەدەست با بچینە لای کاک ئەریڤان ئەو یەکێک لە بەشداربووەکان بووە. دوو لە بەڕێزەکان دوو لە مامۆستا بەڕێزەکانتان باسی کێبڕکێکەیان کرد و ناوەڕۆکەکەی بە چ شێوەیەکە جا خۆت وەک یەکێک لە بەشداربووەکان باسی ئەوەمان بۆ بکە ئێوە ڕۆژێکی دیاریکراوە ئەبێ بچنە هۆڵێک دابنیشن چۆن ئەم پێشبڕکێ یان نا ئەتوانن خۆتان لە ماڵەوە دابنیشن بە ئیسراحەت ئەم با بڵێن کێبڕکێ بەشداری تیا یا ئۆنلاین. ئەم کێبڕکێیە خۆی بە شێوەیەکی virtual ە یانی خۆیان گوگڵ وا دروستیان کردووە لە هەر شوێنێ بی لە کێشە نیە مەسەلەن ئەگەر تیمەکان هەر یەکەشیان لە وڵاتێ بن یانی ئەم ئەم کێبڕکێیە توانی لە هەر شوێنێ بێ بەشداری تیا بکەی مەبەستم ئەوەیە کاتێکی دیاری کراوە ئەبێ حەتمەن بەو شێوەیە بێ هەمووتان بەڵێ کاتێکی دیار لە ڕۆژێکی دیاریکراوە دەست پێکا ماوەیەکی دیاریکراوە بۆ نمونە ئەمساڵ کاتەکەی کەمتر کرابەوە 3 سەعات و نیو بوو. باش ئەو کێشەی کە باستان کرد و خودی گوگڵ دروستی کردەوە بۆ ئەوەی کە ئێوە تاقی بکاتەوە بزانە جوابەکانتان چۆنە یەک کێشە بوو یان بۆ هەر کەسێکە و بە یەک شێوازە؟ بەڵێ خۆی یەک کێشە بۆ ڕوونەکاتەوە خۆی page ێکی دوور درێژە باسی کێشەکە و بۆکە چۆن حلەکرێ ئەمانە تقریبان چۆن بڵێ زانارێکی کەم تاتێ لەسەری ئەوەی کە خۆ پێویستە چۆن بڵێ چارەسەری بۆ بدۆزیتەوە خۆی پێڵێن مێشکی programmer کە ئەتوانێت چارەسەری کێشەکان کە و لە هەمان کاتا خۆی لەگەڵ چەند file ێکی کە تایەتی وەک بڵێی داتایەک input ێکی بۆ هینەکە مەسەلەن داتایەک ئەی بە بەرنامەکە و بۆی چارەسەری کێشەکان کە. مەبەستەکەم ئەوەیە هەر هەمووتان کە ئێوە بەشداریتان کرد یەک کێشەتان بەڵێ یەک وەڵام دایەوە. کێشەمان باش باش. با بچینە لای خاتوو هێڤی بزانین تۆش وەکو پرۆگرام تەواوی تر پێتان بڵێن programmer وانیە؟ هەمووتان programmer ن وانە پرۆگرام سازن کاتێک کێشەکە هاتە بەردەستان چۆن بە ڕێگەی تیم کارتان کرد ینی ڕاستە خۆ هەر کەسە لای خۆی دەستی کرد بە کۆد داخل کردن یان نا ئەبێ ئیتر فلانە کۆد داخل کە ئەوڵە فلانە کۆد و بۆیەوە بە زمانێکی زۆر سادەیڵم ئەمە بینەر تێبگا زانم لای ئێوە شتێکی ترە دنیایەکی ترە. ئەم کێشەیە زۆربەی focus ی کردە سەر ئەوەی کە چۆن team work بکرێت تەلەبەکان لە نێوانی خۆیان چۆن بتوانن وەکو تیمێک ئیش بکەن نە هەریەکە و بەلایەکەوە خۆی کێشەکان حەل بکا و دوای لە step ێکا بوەستێ بڵێ وەڵا من ئەوە نازانم چۆن ئەکرێ شتەکان لێ ئاسی نەبێ. دووش زانکۆی ئێمە زۆر focus ی کردە سەر ئەوەی کە چۆن بتوانین وەکو تیم ئیش کەین چۆن idea ی پرسیارەکان وەرگرین. زۆر دەستخۆشی لە ستافی مامۆستاکان ئەکەم کە هەر لە سەرەتای ببورە خوێندنمان لەو زانکۆیە دەستمان کرد بە دەستیان کرد بە فێرکردنی تەلەبەکان لەسەر ئیشکردنی team work و چۆن هەر پرسیارێک ئەخوێندنەوە یەکەم جار idea ی پرسیارەکە وەرگرن کە چۆن بتوانن پێڵێن trick ی نا ئەو پرسیارە تێبگەن ئینجا دەستکەن بە حەلکردنی نەک هەرۆ یەکەم دوو line بخوێنەوە و دەستکەن بە حەلکردن و ئینجا دوایی شتێکیان لێ ئاسی بێ. باش ئێوە لە ساڵی چەنەمان ئێستا لە زانکۆیە؟ وەڵا هەر یەکێکمان جیاوازین بۆ خۆم. یانی بەپێی تواناکانە لە ڕاستیا. بەڵێ بۆ خۆم ساڵی چوارەمن هاوڕێکانم سێیەمی تیایە و دووەمیشی تیایە. هەمووشتان کۆمپیوتەر و IT ئەخوێنن؟ Software engineering. زۆر باشە مامۆستا محەمەد وانیە ناوەکەمان ئەگەر هەڵە بێت مامۆستا محەمەد کام خوێندکارانی ئیستیجابەیان باش بوو یەکسەر هاتنە سەر خەت لەسەر ئەم بابەتە هەرێکیان لاپتۆپی خۆی پێ یان هەمووی لەسەر یەک لاپتۆپ ئیشەکەن یان لەسەر یەک کۆمپیوتەر و software کە خۆتان ئیڵێن؟ هەمووی لاپتۆپی خۆی پێ بەڵام وەکو هێڤی خان وتی هەرێکیان تیمەکان ئیشێکی خۆیان هەبوو بۆ نموونە تیا بوو ئەدوە چوو ئاڵگوریتمێکی بۆ نموونە ئەدۆزی بزانێ کامە ئەم شتە optimize ترەکە ئەو problem ەی کە تیایەتی هەنێکیشیان هەبوو ئێستا کۆدەکان ئەینووسی بۆی بزانێ گەر تووشی error بن چۆن چاکی کەن چۆن ڕێکی خەنەوە هەنێکیش تیا بوو منە پرسیارەکەی زیاتر analyze ە کرد جوانتر پرسیارەکەی شەرح کرد بۆی زیاتر لێی تێبگەن. باش. ئێستا. فەرموو. بە پێی ئەنجامی ئەم کێبڕکێیە تا چەند جەنابت وەک یەکێ لە یاریدەرەکانی ئەم کێبڕکێیە دڵخۆشیت کە ئەم خوێندکارانە دەرەقەتی ئەوە بن کۆمەڵێک بەرنامە و با بڵێین کۆد بتوانن بنووسن کە لە کوردستانی خۆمان ئامانە کاری پێ بکرێت یان تەنانەت عالەمی بکرێت؟ وەڵاهی دڵم خۆشە ماشەڵڵایان لێ بێت زۆربەیان هەموویان زیرەکن نەک هەر زۆربەیان بۆ منە خۆم چەند دەرسێکیان پێ وتوونەتەوە هەنێکی تیا لە خۆم زووتر شتی تەواو کردووە. باشە لایندە چ سوودێک لەمان وەرەگرین بۆی خەڵک بزانێت چ سوودێک لەم لە Google Hash Code ەکە زیاتر بۆ منە سوود لە وەرەگرن کە ئەو کاتە لە تیمێکا ئیشەکەن بۆ منە هەر کەسە نییە بۆ خۆی ئیشکا فێرەبن کە چۆن لە تیمێکا ئیشکەن لەوانەیە لەو کاتە یەکێکیان هەستێ وەکو leader ێک وەکو بەڕێوبەرێک لەویا بۆی دەرەکێ کە ئەو بۆ نموونە بە کەڵکی بەڕێوبردن نییە بۆ شوێنێک یا فێری ئەوە بن کە کێشەیەکیان بێتە بەردەست چۆن ئەتوان بە چاکترین شێوە چاکی کەن optimize ی کەن چونکە موهیم نییە تۆ شتێک بێنیت یەکسەر چاکی کەیت و فڕێی ئەوەی باشە کێشەیەک بێنی بە چاکترین شێوە ئەو بۆ منەوە مشکلەیە optimize کەی بە قوڵتری کەی بەس ئەوە نییە شتێک بێنیت و بڵێی ها تەواو چاکم کرد خوا حافیز. زۆر باشە تا مایکەکە ئەگاتە لای مامۆستا ژیار من ئەمەوێ ڕوونکردنەوەیەک بەم لەم جەنگەی ئۆکرانیا و ڕووسیا بژاردەی هێرشی تەکنەلۆژی و هێرشی ئینتەرنێتی خرایە بەردەست بایدن سەرۆکی ئەمریکا بەشێکی زۆر لەوانەی کە هەندێکمان بە هەندمان من نەکرد بەشێک لەوانەی کە لە بواری IT شدان کار دەکەن ئەوان زۆر ئەم بابەتیان بە هەند وەرگرت چونکە بیرمان نەچێ لە بری ئەو ڕۆکێت و ساروخانی کە لە ئاسمان کار دەکەن بە ملیۆنان ساروخی ئەلکترۆنی هەیە کە کارەکەن وانە شەڕی دوو دەوڵەتی زلهێز ئەوەیە کە چۆن بتوانن یەکتری هاک کەن، چەکەکانیان چۆن ئەڵێی فەشەل پێ بێنن، نەیەڵن کار بکات. لە ئایندەدا مامۆستا ژیار با پرسیارە لە تۆ بکەم، تۆزە دەرەچم لە بابەتەکە، بەڵام ئەزانم کە ئەڵێن حەلی کێشە هەر بۆ ئەوەیە. لە ئایندەدا ئەتوانین ئێمە بڵێین سەربازی تەکنەلۆژیمان هەیە هاوشێوەی ئێوە بۆ هەرێمی کوردستان، ئێوە دەتوانن ئەو کارانە بگرنە ئاستۆ، بۆ نمونە سیستمەکانی تەکنەلۆژی لە هەرێمی کوردستان و ئەو پرۆگرامانی کە هەیە پارێزراوتری کەن؟ پرسیارەکەم ڕوونە یان قورسە؟ بێگومان یانی ئەگەر زیاتر ئەوە کەوێتەوە سەر شێوازی خوێندنی زانکۆکان بۆ نمونە ئەگەر بێت و بکرێتە سەر ئاستێکی جیهانی وەکو ئەوەی کە ئێستا لە زانکۆی قەیوان بەڕای من کە ئاستێکی زۆر professional ە، بێگومان ئەتوانن کۆمەڵێ developer یاخود کۆمەڵێ programmer ی بەتوانا دروست کەن کە بتوانن لە نەک با بڵێین لە بواری سەربازی یان لە هەر بوارێکا بێ کوردستان بەرەو پێش بەرن چۆن وەکۆی ئێستا کە بینیمان لە Google Hash Code ا خوێندکارەکانمان توانیان ئاستێکی زۆر زۆر بەرز پێشکەش کەن بێگومان یانی من لەو بڕوایەم کە کوردستانیش توانای ئەوەی هەیە کە بەرەو جیهانی بڕوا و کاری زۆر باشتر بکەن لە بواری تەکنەڵۆژیایە چ پەیوەندی بە سەربازیەوە هەبێ و بتوانین لایەنی سەربازی و لایەنی سیاسی وڵاتەکەمان لە ڕێگەی تەکنەڵۆژیاوە بە جیهان بناسێنین و زیاتر بەرەو پێشی بەرین بێگومان یانی ئەوە چاوەڕێکرێت. مایکەکە عەزێت کێشی بەی بە کاک ژین. کاک ژین بوارەکەی ئێوە بوارێکی زۆر بەرفراوانە واتە ئێمە هەندێک جار ئەبینین ئاری کۆمەڵێک هەواڵ ئەکەوێ منداڵێکی بۆ نمونە هەرزەکار خەریکە دێتە ئەم بوارەوە بێگومان. کۆمەڵە کارەکا جیهان سەرسامەکا ئەم بوارەی ئێوە تا چەند پێویستەکا بەدەم ئەو وانانەی کە لە زانکۆوە ئەیخوێنن خۆشتان موتابەعەی بەردەوامتان هەبێت؟ بە دڵنیاییەوە ئێمە بەدەر لە خوێندنەکانی لە زانکۆ کە بەردەوامین لەگەڵ مامۆستاکانە خۆشمان لەسەر چەند زمانێکی کە با بڵێین کە لە داهاتووە لەوانەیە بیخوێنین یان خوێندبێتمان ئێستا زیاتر پەرەی پێدرابێت بەردەوام بووین بۆ ئەوەی چونکە ڕۆژ دوای ڕۆژ شتی تازەگەری زۆر ڕووە لەناو دنیای پرۆگرامسازیدا با بڵێین ئێمەش هەروەها لەگەڵ هاوڕێکانمانە لەسەر ئەوە بەردەوام بین کە زیاتر بخوێنینەوە، بەردەوام بین لەسەر ئەو تازەگەرییەی کە ڕوودەدات لە جیهانا. فکرە و ئەوانەی تازەتان بەدەستەوەیە کاری لەسەر بکەن؟ بەرنامەی تازە ئەمانە لەگەڵ هاوڕێکانت؟ بە دڵنیاییەوە، بە دڵنیاییەوە. کاک عەزێت کەشە مایکەکەش بە بە کاک دیاکۆ. من ناوم دیاکۆیە خوێندکاری مەرحەلە چواری software engineering ئەندازیاری پرۆگرامسازی. باشە لەو hub ەی کە دروستتان کردبوو ئیشی تۆ چی بوو؟ بە حەقەت با بڵێین Google Hash Code کە کێبڕکێکی کۆدە programming ە کێشە ئێمە کێشە بە زمانی ئاسایی کە ئەڵێین کێشە لە زمانی با بڵێین پرۆگرامسازیە کێشە هەچ شتێکە کە تۆ محاوەلەکی کۆمپیوتەرێ تێ بگەیەنی بە کۆد ئیتر input ێ بێ بۆ نمونە داتایە بێ کە بتەوێ داخڵێکی من وەکو با بڵێین پرۆگرامساز کە لەم کێبڕکێیا بەشدار بووم دەوری کۆدەکەم پێ سپێردرابوو ئینجا جوانیەکەی ئەم پرسیارانە لەوایە یەعنی ئەو بابەتانەی کە هەمووی خوێنوتە لە ساڵانی پێشوە لە requirements engineering ا بۆ نمونە ئەوانەی کە خوێنومانە بۆت دەرەکەوێت کە بەڕاستی ئەم یەعنی پرسیارانە. کە بۆت یەتەوە یەعنی ئەتوانی هەموو ئەو عەلمەی کە پێشتر وەرت گرتووە تیایا با بڵێین تەتبیقێکی تر لە کۆدە لە دۆزینەوەی requirement ە لە دیزاین کردنە کە زۆر زۆر گرنگە چونکە کۆد هەموو کەس ئەتوانێت کۆد بنووسێ بەڵام دیزاینی کۆدێک بکەی کە maintainable بێ کە بڵێین دەستکاری بکرێ گۆڕانکاری تازەی بۆ بکرێ ئەوە زۆر زۆر گرنگە بەلای منەوە. دەست خۆش. زۆر با بچینە لای کاک دیلان. کاک دیلان. کاک دیلان. کاک دیلان جان جەنابت لەم HashCode ەیە ئیشەکە چی بوو یان ئەوەی کە پێت سپێردرا یان چەند تێبینیەکانی مامۆستایانی یاریدەدەرت وەرئەگرت لە کاتی ئەنجامدانی پێشبڕکێکەیا؟ بەڵێ زۆر سوپاس پێشەکی بۆ بانگێشتکردنی ئێمە بۆ ئەم بەرنامە جوانەیەوە زۆر سوپاسی کەناڵی کورسات و بەرنامە جوانەکەیەوە و بەڵێ چونکە تیم بوو کارەکان بەشکراو بەسەر خوێندکارەکانە بەڵام کە بیدایەت دەستمان پێکرد پێویستی بە شیکارکردن بوو. پێشتر هاتین کێشەکەمان سادەتر کرد بۆی بە ئاسانتر بتوانین لێی تێبگەین و دوایی هاتین چونکە ئەم کێشەیە زیاتر وەکو کێشە ئاسایەکان نەبوو کە پێشتر ڕووبەڕووی بووینەتەوە تۆزێ جیاوازتر بوو input مان لە user وەرنەگرتووە file operation مان بەکارهێناوە واتە چی واتە ئەوەی کە گوگڵ فایلێک تیاتێ تۆ لەسەر ئەم فایلە توانی زانیاری وەرگری بۆ بەرنامەکە و ڕاستەوخۆ زانیاری لە user وەرناگری ئەم کێش جۆرە کێشانە تۆزێک جیاوازە ینی بە یەک چۆمڵی یەک وەڵامی نییە بڵێ ڕاستە خۆم وەڵامە زۆ زۆر ڕاستە چەند جارێک دووبارە ئەبێتەوە حلیەکەیتەوە بۆی بگەیتە ئەوەی بتوانی باشترین وەڵامی بۆ دابڕێژی. چەند جار لە کاتی کارکردنەکەیا ڕووبەڕووی شکست بوونەوە یان شتەکان بەدەستتانا ناهات ئینجا نەجاحەتی هێنا؟ گۆڵتان نەیا؟ بەڵێ وەڵاهی ئەتوانین بڵێین زیاتر لە چوار پێنج جار چونکە زۆربەی شتەکان تەکنیکیە و ئەو زمانی کە ئێمە بەکارمان هێنا C plus plus بوو low level ە و چۆن بڵێی statically typed ە. بەڵێ مامۆستا سەلام دوایین پرسیار بۆ تۆ چۆن زانیتان ئیتر ئیتر حەلەکە کە لای ئێوە حەل بوو تر زانیتان پلەی یەکەم بەدەست هێنن یان چۆنە؟ یانی بیرتان لەوە کردبۆوە زانکۆیەکی تر شوێنێکی تریش ئەویش هەمان حەلی ئێوەی کردبێ؟ ئاری ڕاستە با ئەم پرسیارەش هەر عەزێت کێشە جواب باتەوە ئەنجامەکە quality یەکەی ئەگۆڕێت یان یەک جوابە پی ئەگەن ئەم پلە یەک و دوو سێ چۆنە و چۆنە بە پێی چییە ئەم پلەبەندیە؟ ئێمە هەبی ئێمە زیاتر لە شەش تیم بەشداری تیا کردبوو ئیتر هەر تیمە و دوو کەس سێ کەس جاری وایە پێنج کەسیش لە تیمەکان هەبووە. هەر تیمە و score ی تایبەت بە خۆی وەرەگرێ بە پێی ئەو کۆدەی کە نووسیوێتی. دوای خاڵەکان کۆکرێتەوە. بە پێی ئەو پلانەی کە دایناوە، بە پێی ئەو ئەلگۆریتمەی بەکاری هێناوە. بەڵێ دوای ئەوە ئیتر خاڵی هەموو تیمەکان بە یەکەوە کۆکرێتەوە و ئەدرێ بەو hub ە. ئێمە hub ی زانکۆی قەیوانی نێودەوڵەتی خۆشبەختانە ئەمساڵ توانی لە نێوان دوانزە hub ی بەشدار بوو لە عێراق پلەی یەکەم بەدەست بێنێ یانی بە جیاوازێکی زۆریش یانی جێگەی خۆیەتی ئاماژەی پێ بکەین ئێمە زیاتر لە سیانزە ملیۆن score مان بەدەست هێنا. خۆشبەختین کە زانکۆکانمان ئاستی زانکۆکانمان بەتایبەتی ئەم زانکۆی قەیوانی نێودەوڵەتی گەیشتووە بەم ئاستە زانستیە زۆر زۆر سوپاس کاتەکەمان کەم بوو بەڵام پێمان خۆش بوو ئەگەر بە کورتیش بێ یەکی پەیامی خۆشتان هەبێ دووبارە سوپاس بۆ ئامادەبوونتان و بەهیوای سەرکەوتن و بتانبینین لە فیستیڤاڵە نێودەوڵەتیە جیهانیەکانیش ئیشەڵڵا دووبارە بەخێر بێن سەر سەر و سەرچاواتان.